چەند ڕێنماییەکی زۆر پێویستی ڕۆژانە بۆ فریاگوزاری سەرەتایی کە هەمیشە ئێمە ڕۆژانە لەوەی کە چۆن لە سەرەتایا باسمان کرد ئەچینە سەر کارەکانمان تێکەڵ بوونمان هەیە ئەچینە شوێنێکی تر بۆ پێداویستیەکانی خۆمان یاخو ئەچینە دەرەوەی شارەکان بۆ گەشتێک کۆمەڵێک دیاردە یاخو کۆمەڵێک حاڵەتی نەخوازراو ڕووئەیات یاخود کۆمەڵێک کەسمان هەیە کە خۆی گرفتی هەیە گرفتی تەندروستی هەیە ئەم گرفتە وای لێکات کە بەردەوام بورانەوەی هەبێت یاخود زۆر جار ئەم کەسە بەهۆی بەرزبوونەوەی پلەکانی گەرما لەوانەیە لە هۆش خۆی بچێ لەسەر شەقامێکە لە کۆڵانێکایە یاخو منداڵێکمان هەیە زۆر جار لەوەی کە لە ناو ماڵەکانا زۆر جار لە ناو گەرماوەکانا ئەشۆرێ کە زۆر جار ئەم دیاردانەمان بینیوە مناڵەکە وای لێ هاتووە لە هۆش خۆی چووە یاخو کۆمەڵێ خانممان هەیە ئیتر بەپێی دیاردەکە جیاوازی هەیە و گۆڕانکاری هەیە. چۆن ئێمە هۆشیاریمان هەبێ لەسەر ئەم بابەتە؟ چۆن بتوانین فریاگوزاری سەرەتایی هەموومان کەمێک شارەزاییمان هەبێت؟ چۆن بتوانین ئەو کەسەی کە لە کۆڵانێکا کەوت و من بە ئۆتۆمبێلێکەوە ڕۆشتم سەرم لێ نەشێوێ؟ چۆن یارمەتی بەم هەم زیانی پێ نەگەیەنم هەم هەتا ئەو کاتەی ئەو برادەرانەی کە لە تەندروستی کارەکەن و ئەگەنە سەر ئەم کەسە بۆی کە بتوانن چارەسەری پێویستی بکەن من چی بۆ بکەم؟ ئەمە پرسیارێکە زۆر زۆر گرنگە زۆر جار توشی ئەمە بووین کۆمەڵێ ژن وتویانە وەڵای نا ناوێرین دەستی لێ بەین لەوانەیە کەسەکە بورانە و پەرکەمی لەگەڵا بووبێ کەف لە دەمی هاتبێ هەر چوار پەلی تونگ هەبێ لەوانەیە بە پێنج شەش کەس نەتوانی تونگ تونگ بیگریت بەڵام ئەگەر تۆ بزانیت و هۆشیاریت هەبێ لەسەر ڕێنمایەکان ئەتوانی هەم هاوکاری بیت هەتاوەکو ئەو کاتەی ئەوان ئەگەنە سەری و چەند دەقێکی پێچێ هەم زیانیشی پێ نەگا و کەسە زۆر جار سەری ئەشکێ یاخو قاچی گرفتی بۆ دروست ئەبێ پەلەکانیت بۆ دروست ئەبێ ئەمانە و بۆ ئەوانەی تریش کە چەندین حاڵەتی ترمان هەیە چۆن ئێمە هۆشیاریمان هەبێ بە خۆشحاڵیەوە ئێمە ئەمڕۆ کردوومانە تەوەرێکی سەرەکی پڕۆگرامەکەمان بە میوانداری زۆر بەڕێز کاک جەبار عوسمان وەکو ماستەر لە پەرستاری زۆر بەڕێز کاک حیکمەت حەمە ڕەحیم وەکو سەرۆکی پەرستارانی فریاگوزاری خێرای 122 کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانن زۆر زۆر بەخێر بێن بەیانیتان باش سپاس بۆ ئامادەبوونتان دەستان خۆش بێ فەرموو کاک حیکمەت دەتوانی دانیشی دوایی بە کرداری بزانین ڕێگاکان چۆنە کاک جەبار سەرەتا با لە بەڕێزتانەوە دەست پێ بکەم فریاگوزاری سەرەتایی مەبەستمان چییە؟ بەڵێ زۆر سپاس بۆ ئەم دیدارە سپاس بۆ ئەوەی کە بتوانین کۆمەڵێ پەیامی تەندروستی بگەیەنین بە هاوڵاتیانی خۆشەویست. فریاگوزاری سەرەتایی هەموو ئەو کردەوانە ئەگرێتەوە، هەموو ئەو کردارانە ئەگرێتەوە کەوا لە ڕۆژانەیە توشمان ئەبێت بۆی بتوانین حاڵەتێکی خراپ کە توش خۆمان یان توشی کەسێکیمان ئەبێت بۆی بتوانین بە زووترین کات یارمەتی بەین تاکو حاڵەتەکە لە خراپێکەوە بەرەو باشتری کەین و بتوانین بە زووترین کات فریاکەوتنی 122 بانگ بکەین بۆی بیگەینە دەست ئەوان بە دەستێکی ئەمینەوە بیگەیەنە نزیکترین نەخۆشخانەی ئەو ئەو مەنتیقەیە. زۆر باشە گەر ئێمە بێینەوە سەر فریاگوزاری سەرەتایی پەیوەندی لە نێوان فریاگوزاری سەرەتایی و ئەمبوڵانسدا چییە؟ بەڵێ ئێمە کە ئەڵێن فریاگوزاری سەرەتایی ئەکەین کەواتە ئەبێ ئەو کەسەی کە ئەیەوێ فریاگوزاری سەرەتایی بۆ کەسێکی تووشبوو بکا ئەبێ لە مێشکی خۆیا دای بنێ کە من مەبەستم چیە کە فریاگوزاری سەرەتایی بکەم. کە تۆ فریاگوزاری سەرەتایی بۆ کەسێک ئەکەی ئەبێ بیر لەوە بکەیتەوە کە کەسێک چانسی ژیانی بەیتێ یان چانسی مردنی کەم کەیتەوە یان کەسێک لە حاڵەتێکی خراپەوە نەیەڵی بەرەو خراپتر بچێت یان حاڵەتێکی خراپی هەیە ئەدەوێت چاکی کەیتەوە یان ئەتوان ئەدەوێت ئازارێک لە کەسێک کەم کەیتەوە ئەم چوار مەبەستەمان هەیە کە ئێمە ئەمانەوێت فریاگوزاری سەرەتایی بۆ کەسێک بکەین ئەگەر بێت و یەکێک لەم شتانە لە مەبەستی تۆ تێک بات لەوەچێت حاڵی نەخۆشەکەت لە جیاتی ئەوەی باشی بکەی خراپی بکەی بەرەو کەسی فریاگوزار زۆر گرنگە کە حاڵەتەکە بناسێتەوە بۆی بتوانێت ئایا حاڵەتەکە پێویستی بەوەیە کە چانسی ژیانی باتێ یان چانسی مردنی کەم کاتەوە یان ئایا ئەیەوێ ئازاری کەم کاتەوە یان ئەیەوێ حاڵەتەکە خراپێکی توش بووە بەرەو خراپتر نەبچێت یان ئەگەر بتوانێ حاڵەتەکە چاکاتەوە باش. لەبەرئەوە تۆ کاتێکی کەمت هەیە بتوانی کۆمەڵێک فریاگوزاری سەرەتایی ناوی خۆی بەخۆیەتی بکەی بۆ نەخۆشەکەت تاکو فریا بکەوی 122 بانکەی کە فریاگوزاری زۆر باشە هەموو شتێکیان هەیە ئەوان. کاک ئەحمەد زۆر بەخێر بێیت. زۆر سوپاس بۆ باشە. ئێوە وەکو ئەو فریاگوزاریەی 122 کە خەڵک ئێمە وەکو هاوڵاتیان پەیوەندیتان پێوە ئەکەین ئەوەی ڕۆژانە بەر ئێوە ئەکەوێت لە ڕێگەی ئەو پەرستارانەی کە لەلای ئێوە کار ئەکەن یانی کە ئەچنە شوێنەکە چەند گرنگە پێشتر ئێمە وەکو هاوڵاتی بۆ نمونە کەسێک لەسەر شەقامێک کەوتووە هەتا ئێوە ئەگەنە شوێنەکە ئێمە چی بۆ بکەین؟ دواتریش بە کرداری ئەنجامی یەین چی بۆ بکەین یانی ئێمە لەوانەیە زۆر جار دەستی بینین لەوانەیە زیانی زیاتری بەرکەوێت لەوانەیە ئەم کەسە کۆمەڵێ نەخۆشی لەگەڵا بێت گرفتەکەی بۆ زیاتر کەین زۆر کەسمان هەیە خێرا ڕاکات دەبێ ئاوێنێ لەوانەیە ئەو ئاویانە خراپ بێ بۆی ئێمە چی بکەین سەرەتا؟ زۆر سوپاس بۆ ئێوە. سوپاس دیارە ئەو سوپاس کەسەی کە بۆتۆش. فریاگوزاری سەرەتایی ئەکا دوو شت پێویستە لەو کەسە هەبێت یەکەم توانایی ئازایەتی تیابێ و دووەم زانین ئازایەتیەکە کافی نیە تۆ بیە بە کۆڵتاو بیبەی نەخێر ئەبێ زانینیشت هەبێت چۆن هەڵسوکەوت لەگەڵ ئەو برینارەیا بکەی ئەوە یەک دوو هاوڵاتی ئەبێت ڕۆژانە خۆی هەوڵبا خۆی لە فریاگوزاری سەرەتاییا ڕۆشنبیری هەبێت تا بەپێی توانا لە یوتیوبا هەیە دەورات هەیە بەشداری ئەکەن ئێمە وەکو سەنتەری 122 کوێ داوات دەورەی کردووە ڕۆشتوین دەورەمان بۆ کردنەوە ئەبێ بزانین چونکە برینار کارەساتی کتوپڕ پێی ئەڵێن زنجیرەی فریاکەوتنی سەرەتایی یەعنی زنجیرەیە زنجیرە ئەگەر ئەڵقەیەکیان زەعیف بێت ئەپچڕێ زنجیرەی یەکەم تۆی هاوڵاتی زنجیرەی دووەیم ئێمەین زنجیرەی سێیەم نەخۆشخانەیە ئەبێت ئەگەر هەر یەکێک لەم زنجیرانە ئیشی خۆی بە ڕێکوپێکی نەکات تەبعەن کێ زەرەرەکا برینارەکە زەرەرەکا ئەمە وەکو یەک پێش هەموو شتێ ئێمە وەکو وەکو خۆمان تا ئێمە ئەگەین کە ئەڕواتە سەر برینارەکە ئەو کەسەی کە ئەڕوا پێش هەموو شتێ بێ سەلامەتی خۆی بپارێزێ لەسەر جادە ئیسعافاتی ئەوەلی ناکرێت لەناو شوێنەکە غازە کارەبا لێیاوە هین ناکرێت کە من ئەچمە سەر حادسێ چەند سانیەک بوەستم وەکو ئەڵێن بینینی کۆپتەری چۆن لە تارێکا سەیرەکەی هەموو حەدەسەکە ببینە بەڵێ. بزانە ئەمە کارەبایە ئەمە غازە بەداخەوە یانی ماوەی لەمەو پێش دایکێک و برایەک و کچێک و بەڵێ. چوار کەس بەیەکەوە کارەبا من من تاکیدم یەکیان کارەبا گوتی ئەویان چووە ئەوی تریان چووە ئەوی تریان چوو بیستومان یەکێک چۆتە بیرەوە ئەوی تر بەدوایە لەبەر لە پێشا سەلامەتی خۆی ئەو کەسە بپارێزێ ئێستا لە ترافیکا حەوادس زۆر زۆرە خۆی بپارێزێ ئەمە وەکو یەکەم سەلامەتی خۆی دووەم ئنجا نزیک بێتەوە لە برینارەکە کە زانی بێهۆشە یەکسەر تەلەفۆن کا بۆ 122 من چوار تێبینیم هەیە لەسەر تەلەفۆن کردن فەرموو. یەکەم ئەمە گلێ دەمێکە حەزەکەم ئەم داخی دڵم هەر ڕێژم فەرموو. فەرموو. یەکەم ئێمە ئەچینە خەسخانەی شار کۆمەڵێکی زۆر خەڵک خۆی برینارەکەی هێنە بۆ نەخۆشخانە یەعنی بۆ نموونە پشتی شکاوە ئەم کەسە کە پشتی شکاوە بەڕێی من نیو سەعات سی دەقە چاوەڕێ کا تا ئێمە بڕۆین باشترە لەوەی سی ساڵ لەسەر قەرەوێڵە بێ. ڕاستە. چونکە بەڵێ ئێسقانەکە شکاوە بەڵام حەبلی شەوکی هێشتا نەپچڕاوە بەس تۆ کە بە غەڵەت هەڵیئەگری تەواو تەواو یانی لێ بێتەوە ئەمە یەکەم تەلەفۆن کات تەلەفۆن کەن زۆربەی خەڵک خۆی برینارێنێ ئەمە زۆر خراپە دووەم لە بەرپرسیارێتی یاسایی نەترسین لە 2011 ەوە ئێمە ئەو سەنتەرەمان هەیە بە زەلامێکیان نەوت ئەرێ کاکە تۆ بینی فیشەکێکیان بە زەلامەوە تەلەفۆنە کرد چی بوو هیچ پرسیارێکت لەسەر نییە یەک کەس بانگ ناکرێ ئەلیا من ئێستا ببینم زەلامێ فیشەکێکی پێوەنن تەلەفۆنەکەم 122 وەرن کەس ناڵێ دوایی کاکە زەحمە نەبێ ئەوە چی بوو پێ ناڵێن یانی بەداخەوە یەکێک لە شارەکانی کوردستانە بینیمان لەناو بازاڕا یەکێک فیشەکێکیان پێ نابوو نەزیفێکی زۆری لێ ڕۆشت بوو 35 دەقە کەس تەلەفۆنی نەکرد بوو برینارەکە مرد ئەمە باوکی هەیە دایکی هەیە مناڵی هەیە زۆر ناخۆش بوو یانی حادسەیەکی زۆر ئەمە یەکەم خەڵک با تەلەفۆن کا بۆ ئێمە دووەم ئێمە یەی بەداخەوە یەعنی خەڵک متمانەی کەمە بە دام و دەزگای حکومەت کەمە بەس ئێمە یەین و زۆر خەڵکێکی دڵسۆزی تیایە 122 وەکو ماڵی خۆیان سەیری ئەکەن هەوڵەین کە ئەم سەنتەرە خزمەتێکی باش پێشکەشی خەڵک کا بڕواتانە بێت لە نوێژ مهمتر هەیە نوێژەکە ئەبرین کە ئەڵێن کۆدی سوورە و سەرەکەوین و ئەڕۆین مستەحیلە ئێمە یەین بەڵام من کێشەی جادەم هەیە کێشەی قەرەباڵغیم هەیە تا ئەگەمە ئەوێ ئەبێ ئەویش بوەستێت. ئەو کەسەی ئەگەر خۆی ئیسعافاتی ئەوەلی بزانێ یەعنی پێش ئەوەی بە کەڵکی ئێمە بێ بە کەڵکی خۆیە یەعنی یەکێک لەم پەڕەشوتوانانە کەوتبووە خوارەوە تا ئێمە ڕۆشتین وتی کاکە ئێمە 35 دەقەمان پێ چوو زۆر دوور بوو وتی کاکە نەمهێشت تۆ یەک زەلام دەستکاریم بکە خۆی ئەزانێ پشتی ئەزیەتی بووە کاکە نەمێژوو کەس دەستکاریم بکات تا ئێوە هاتوون ئێمە بە شێوەیەکی زانستی هەڵمان گرتووە خستومان سەر نەکە الحمدللە ئێستا بە پێی خۆی ڕاو چاک. لەگەڵ ئەو گلیانەی تۆیا دەستت خۆش بێ ئەمە بۆشیاریە بۆ ئێمە بۆ هاوڵاتیان بەڵام ئێستا لەوانەیە بینەرەکانیش و منیش ئەم پرسیارەم لا دروست بوو کاک جەبار یانی لەسەر ئەو شەقامە لە کۆڵانێکا کەسێک ئەبینین بەرکەوتنەکەی خوێنی لێ ڕۆت یانی لەوانەیە گەر تۆ چارەکێ لەسەری بۆسی لەوانەیە ئەو کەسە ببێتەوەی گیان لەدەستدانی ئەو کاتە ئێمە چۆن هەڵسوکە لەگەڵ یان کەسێک لەوانەیە فیشەکێکی بەرکەوتبێ یان زەربەیەکی وای بەرکەوتبێ دەمارێکی بڕابێ خوێنێکی زۆری لێ بڕوا هەتا ئێوە گەن ئێمە هەر چاوەڕێکەین ئەم کەسە خوێنی لێ بڕوا چی بکەین ئەو کاتە؟ ئێوە چی بکەن؟ یەکەم شت ئێمە کە زانیمان شوێنەکە سەلامەتە. تەبعەن ئەم ڕوون بزانم ئەم کەسە ئایا خەوتووە یان بە خەبەرە. بانگی یەکەم کە من بانگی یەکەم وەڵامی هەیە یان نیەتی ئەگەر وەڵامی هەبوو پرسیاری لێگەم چییە ئەگەر وەڵامی نەبوو خێراڵم تەلەفۆن کەن بۆ 122 یا خۆم 122 کە لێم ئەیخەمە سەر speaker و داینم بۆی کاتم لێ نەڕوا باشە ئەگەر بە بانگکردن خەبەری نەبووەوە پیاکێشم کاکە مامە ئەمە چمە مەرحەلەی دووەم ئەگەر بەمەش نەبوو هەر وەڵامی نەبوو ئینسان لە بێهۆشیا هەموو لەشی خاو بێتەوە یەکێک لەو شتانەش کە خاو بێتەوە ماسولکەیە زمان ماسولکەیە ئەڵێن ها زمانی قودا و قودانە خاو بێتەوە دانیشە و بۆڕی هەوای قاپاتەکە من خێری بۆڕی هەوایەکەمەوە زۆر ئاسانە بۆڕی هەواکردنەوە زمان بەسراوە بە چەناکەوە بە یەک حەرەکەت دەست دەخەمە سەر سەری، دوو پەنجەم لە زێر چەناکەی بۆڕی هەوای کرێتەوە. ئەم شتانە لە ساحەکانا زۆر ڕوو ئەیا، لە لەو شوێنانەیا کە سەری بەر شتێ ئەکەوێ یان ئەبورێتەوە، بۆڕی هەوای ئەکەمەوە. کە بۆڕی هەوای ئەکەمەوە ئینجا ئایا بزانم لێدانی دڵی هەیە یان نیەتی. لەم تەبعەن ئەگەر خوێنی زۆر ڕۆشتبێ یان زەختی زۆر دابەزیبێ زەحمەتە لە دەستا بتوانی بزانی لێدانی دڵی هەیە یان نا. ئەوەی لە فلیمەکانا ئەکرێ غەڵەتە. یەعنی ئیلا نا لەشی ئینسان خوا دروستی کردووە ئەڵێ هەرچی خوێن هەیە بینێرە بۆ مێشک بەڵێ. لەم بەرزایی ملەیا یا بەلای ڕاستا یا بەلای چەپا سێ پەنجە لەسەر خۆ بەمە خوارە بزانم ئایا لێدانی دڵی هەیە کەمتر لە دە سانیە لە دڵی خۆما ئەژمێرم یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە ئەگەر لێدانی دڵی هەبوو ئەوە دیارە بوراوەتەوە بەڵام لێدانی دڵی هەیە بۆ ئەوەی هەر بەم جۆرە نەبێ ئەیخەمە سەر لا، بۆ ئەوەی ئەگەر بڕشێتەوە نەیخنکێنێ. ئەیخەمە سەر لا. ئەگەر لێدانی دڵی نەبوو، یەکسەر دەست دەکەم بە شێلانی دڵ و سنگ. لەگەڵ هەموو ئەمانەشا قەرەباڵغی دروست نەکەین، ئەو شوێنە کپ نەکەین هەوای تیا نەمێنێ، یارمەتی ئەو کەسە بەین کە لە هەمووی باشترە و ئەتوانێ هاوکاری بکات. باست لە گرفتەکانی هاتوچۆ کرد، ئایا شۆفێرانی سەر جادە تا چەند هاوکاری ئێوەن کاتێک ئێوە نەخۆشێکتان شۆفێری بەر بە سەر جادە ئەمبوڵانس؟ وەکو پێویست وەکو پێویست وەکو تموحی ئێمە هینمان ناکەن گلەییەک لە تەکسیەکان سارق خسوسی باشترە لە تەکسی بەڵێ. بەڵام وەکو من گەڕابم ئیزعافم پێ بوو لە شارەکانی عێراقا خەڵکی سلێمانی لە هەموو شوێنە ڕۆشنبینترن بۆ شایەتیەک هەیە با بیەین بەڵام ئەوە هەیە هێشتا وەکو پێویست خۆیان لێ نانایەن کێشەکەش ئەوە وەک وتم ئێمە ئەبێ متمانە پەیاکەینەوە با خەڵک تاقیمان کەتەوە تەلەفۆن کە بزانە ئەڕۆین بۆ نەخۆشەکەی یا ناڕۆین ئەوە یەک یعنی با بە سەراحەتەن قسە کە زۆر جار پێم ئەڵێن ئەمە کەبابەکەیە بەس ئێمە زۆر بە جدیە مەوزوعمان گرتووە کۆمەڵە خەڵکێکی دڵسۆز و بەردەوام هەوڵین هەم وەکو quality عیلاج هەم وەکو کارمەندەکان کە باشتر و زانستی تازە و update ی تازە وەرگرن خەریکی ئەمەین زاهرەیەکی تریش هەیە زۆر ناشرینە ئێمە ئیسعافەکەمان پێ نەخۆشەکەمان پێ و ئەڕۆین کەسی لەگەڵا نەبوو ئەم نەخۆشە لەسەر جادە هەڵمانگرت سەیرەکەی دوو سارە دوامان کەوتووە ئێمە بە کۆدی سوورن ئەوانیش عەلاساس ئەمە خزم و کەسوکاری نەخۆشەکەن هیچیشی نین بەس بۆیە لە زدحامەکە ئەوانیش خۆیان دەرکەن. باشە دوایش ئەچینەوە سەر کۆمەڵێ لەو بابەتانەی تر کە پەیوەندی بە شکاوی و بەو حاڵەتانەی ترەوە هەیە کاک جەبار با باسێکیەوە کەین بە پێی تەمەنەکان یانی بۆ منداڵ ئەبێ شێوازێکی تر بێ بۆ گەورە ئەبێ شێوازێکی تر بێ بۆ کەسی بە ساڵاچوو ئەبێ بە شێوازێکی تر بێ مامەڵە کردن لەگەڵ شی تەمەنە جیاوازەکانە ئەبێ چۆن بێ لە کاتی ئەو حاڵەتانەی کە ڕووئەیات؟ بەڵێ ئێمە گرنگترین مەرحەلەی فریاگوزاری سەرەتایی مردن و ژیانە وەک ئەوەی کاک حیکمەت تۆزێکی باس کرد ئێمە ئەبێ ناسینەوەی حاڵەتەکەمان لە لا هەموو شتێک گرنگتر بێ بزانین ئایا چۆن ئەتوانین ئەو حاڵەتە بناسین و وەکو کاک حیکمەت وتی ئێمە ئەبێ بە بەردەوام ڕۆشنبیری خۆمان بکەین. ئێمە وەکو سەندیکای کارمەندانی تەندروستی، وەکو مەکتەب ڕێکخستن و وەکو سەحەی سلێمانی خەریکی دەوراتین بە بەردەوام دەورات ئەکەینەوە بۆ ئەوەی بتوانین خەڵک هۆشیار کەینەوە ئیتر لە مامۆستای مەکتەبەکان، مامۆستای ئەی گرنگ ڕەوزەکان. نیە ئەو کەسانەی کەیەن هەر لایەنی پزیشکی بێ خەڵکی ئاساییش دەتوانێت خەڵکی بەشدار بێت ئاسایی لەو بەڵێ ئێمە لایەنەیە؟ ئەو خوێندکارانەی کە یەنە زانکۆ پەیمانگاکان هێشتا تەواویان نەکردوە ئێمە بەردەوام لەمەیان کە بتوانین فریاگوزاری سەرەتایی کەین چونکە زۆر گرنگە تۆ بتوانی ئەگەر لە دە حاڵەتە یەک حاڵەت لە مردن ڕزگار کەی یانی شانازیەکی گەورەیە تۆ دڵخۆشیەکی تازە خەیتەوە ناو عایلەیەکی تازەوە لەبەرئەوە زۆر زۆر گرنگە کە تۆ ناسینەوەت هەبێ بۆ حاڵەتەکان ئێمە ڕۆژانە ئەم موشکیلەیەمان هەیە کەسانێک یەن نەخۆشێک ئێنن نەخۆشەکە نازانێ دڵی وەستاوە یان نا نازانێ ئایا ئەم کەسە بەرەو مردن ڕۆشتووە یان بەرەو مردن نەڕۆشتووە خێرا نەخۆشەکەی ئەخاتە ناو سەیارەکەوە بەڵام نەخۆشەکە لەسەر چنارە تۆ کە ئیخەیتە سەیارەکەی خۆتەوە هەتا ئیهێنیتە خەستەخانەی شار نەخۆشەکەت مێشکی ئەمرێت کە نەخۆشێک مێشکی مرد یانی سوودی نابێ بۆ تۆ. ئەو کۆمەڵە فریاگوزارییە گرنگانە چین کە لە حاڵەتە باوەکانە کە ئێمە پێویستە بیانزانین زۆر بۆی کە زۆر ڕوویدا باشە. ئێمە بتوانین فریاگوزاری ئا زۆر سەرەتایی بۆ باشە. ئەنجام ئا بەین؟ ئێمە وەکو وتم ناسینەوەی حاڵەتەکە زۆر زۆر گرنگە. تۆ کەسێک ئەکەوێ بە عەرزە لە بەڵێ. ماڵەکەتا سەیرکەی مناڵەکە دیارییەکە لە پڕێکە شین بۆتەوە یان لە شوێنێکا دانیشتووی کەسێک لە پڕێکا ئەکەوێ بە عەرزە. زۆر گرنگە تۆ شەڕ لەگەڵ کاتی خۆتا بکەی بۆی بتوانی نەخۆشەکەت فریای بکەویت مێشکی نەمرێت وەکو کاک حیکمەت وتی ئەچیتە سەر نەخۆشەکەت ئیتر مناڵە کەسێکی گەنجە کەسێکی بەتەمەنە یەکسەر بیر لەوە ئەکەیتەوە ئایا بزانین ئەم حاڵەت ئەم نەخۆشە ئەم کەسە لە شوێنێکی خەتەرە یان نا چونکە جاری وایە هەر شوێنە خەتەرەکە نەخۆشەکە بێنە ئەم لاوە یانی تۆ لە حاڵەتێکی خراپەوە هێناتەوەتە سەر حاڵەتێکی باش. باشە. باست لە مناڵ کرد بەڵێ. زۆربەی کات لەوانەیە ئەوە ڕووبا بەداخەوە کە مناڵ بەهۆی ئەوەی کە نازانێ و شتێک کە ئەیخوات لە قوڕگی گیر ئەبێت بەڵێ. با ڕێنمایەکیش بێت بۆ دایکان لەو کاتەیا چی بکەن لەوانەیە دایکان زۆربەی کات لەو کاتەیا بترسن ئەگەر باوکەکە لە ماڵەوە نەبێت یاخو کەسێکی دیکە لە بەڵێ. ماڵەوە نەبێت لەوەی کە فریای ئەو مناڵە بکەون. زۆر باش یەکەم شت وەکوو کاک حیکمەت باسی کرد و هەچینەوە سەر ئەو حاڵەتە ئایا ئەم مناڵە response ی هەیە یانی وەڵامی هەیە بۆ شتەکانی تۆ تۆ چیەکەی بانگێکی لەم مناڵە تۆ ناتوانی پیا بیکێشی بە ناوچاوان و بەسەر منە ئەیکێشی بە قاچە ئەیکێشی بە بنی قاچە بزانی ئایا ئەم مناڵە جواب دەیاتەوە یان نا بانگێکی بە ناوی خۆی یان ڕایەوەشێنی تۆزێ قاچی پیا ئەکێشی ئەگەر ئەگەر وەڵامدانەوەی لەسەر بوکەڵەکە بۆمان کاک بکەن حیکمەت گیان باشتر لەسەر نییە بوکەڵەکە بۆی بۆمان کەن ڕێنمایەکی گوێ بۆ دایکان گەورە یا مناڵ؟ نا مناڵ بۆ مناڵ مناڵ. کاتێک کە شتێکی لە قوڕ گیر تەبعەن بووبێت. مناڵ زۆر زەرورە کە هەموو دایکێک هەموو باوکێک ئەم حاڵەتە بزانێت چونکە بۆڕی هەوای مناڵ زۆر تەسکە بە قەڵەم جافێکیش نابێ وە مناڵ هەموو شتێکیش ئەبا دەمیا یانی کێشەکە بەڵێ. ئەوەیە بە چیا زانی ئەمە خنکانە لە پڕێکا دانیشتوو یاری ئەکا و دەس ئەکا بە کۆکە کۆک. سوورە بێتەوە بەڵێ. هەنێ جار شین ئەبێتەوە دەزەکە هەنێ ئینجا جار. ئێمە دوو نۆع گیرانمان هەیە گیرانێکمان هەیە کاملە یانی تەواو قەپاتە بێ گیرانێکمان هەیە نیو گیرانە یانی ئەکۆکێ کۆکە نیعمەتێکی باشە با بکۆکێ زۆر باشە تا بکۆکێ یانی زەختەکا خۆی هەوڵ ئەیا بیهێنێتە دەرەوە ئەو شتە ئێمە یەکەم شت سەیری ناو دەمیەکەین هەوڵ نەین بە پەنجە ئاوا ڕێک بێنی بەناو دەمیا ئەگەر شتەکە ئەبینی قەیناکا پەنجە وەکو قولاپێک لێیەکەی ئەگەر باشە. ئەیبینی ئەگەر نایبینی نابێ هەڕەمەکی پەن چونکە زیاتر چیەکەی ئەی بێیتە ناوە پاڵی بین بۆ ناوە یانی یەکجار یەکەی چی ئەکەین یانی ئەگەر بڵێین ئەمە مناڵەکەیە بە دوو پەنجە ئەخەمە ئێرەی ناو دەمی ئەکەمەوە دائەنیشم نەکوی بکەوێ لە دەسم بەبێ شڵەژان بەبێ ئەمە سەیرم کرد دیارە بۆم دەرنەهات ئەیخەمە سەر دەم ئاوا سەری شۆڕەکەم بۆ خۆ بۆ ئەوەی هێزی کێشکردنی زەوی وای لێ بکات کە ئەو شتە دەربێت پێنج جارە کێشم بە پشتیا یەک دوو کێشانەکەش چۆن بێ بەناو شانیا بۆ بەو ئیتجاهەشەوە دوو سێ چوار پێنج ئەمە زۆر زەرورە هەموو دایکێ بیزانێت یعنی بڕواتان نەبێ ڕۆژێ مناڵێکیان هێنا بۆ نەخۆشخانەی تەواری تا جزدانەکەی هێناوە تا تەکسی گرتووە و تا هێناوە بۆ نەخۆشخانە مێشکی مردبوو ئاوا کێشامان بە پشتیا تەماتەکەی فڕێیا یەعنی هەموو سلێمانی نەخۆشخانە بێ هەموو سلێمانی ئەمبوڵانس بێ ئەبێ خۆ ئەمە بزانی ئەبێ بیزانی کە مناڵ شت گیراوە قوڕگی چیەکەی ناکرێ پەلاماری بن یا بە دانیشتن بکێشی بە پشتیا سەری شۆڕکەرەوە بۆ خوارەوە کێشە بە پشتیا پێنج جار ئنجا سەیرەکەم ئایا بزانم شتەکە دەرهاتووە یان نا دەرنەهاتووە دیسان سەری شۆڕەک ئەمە هێشتا هەر ژیانی تایە کەوتە بێهۆشی یەکسەر ڵێم بزانم لێدانی دڵی ماوە یان نا لێدانی دڵی مناڵ ناتوانی لە ملیا ملی کورتە بەڵێ ژێر ئەم ماسولکەیە ژێر ئەم ماسولکەیە دەست دەبەم لە ژێر ماسولکەکەیە لێدانی دڵی هەست پێکەی ئەگەر هەبێ زۆر ئاسان ئەمە هەموو کەس دەیزانێ خۆمان لەمانەوە تەدریب بکەین لەسەر مناڵەکان لەسەر خۆمان ئایا بزانم ئەمە لە کوایە یانی زۆر جار بانگمان ئەکەن ئەبزانم باپیرم هاوە مردووە بە چیا بزانم من منیش هەر یەمەوە ئەکەم ئەمەم تەدریبانە بکەین ئەگەر نەبوو ئەبێ هەناسەی بینێ هەناسەکەش یعنی مناڵ ئەبێ دەمیشی و لوتوشی قەپاتکەی هەردووکی فوو بکە بە هینیا دوو هەناسە سی شێلان بۆ دڵی ڕانێ بڵێ کاکە جا خۆ بۆڕی گیراوە ئەگەر تۆ هەناسەیەکی بە قوتی بەیتێ ئەو جسمەی لێرایە بڕواتە خوارتر هەر لێرایە بڕوا نەجاتێ بێ ئەچێتە لایەکی سنگی بە لایەکی هەناسایە و نەجاتێ بێ دوایی بە نازور دەریەت بەردەوام ئێمە شێلانی سنگی ئەکەین شێلانی سنگەکە مناڵ ئاوا ئەگیرێ بە دوو پەنجە سی بە دوو دوو هەناسە سی پەستان دوو هەناسە سی پەستان و بەم جۆرەش ئەکرێ بە دوو پەنجە بەس ئەبێ تۆزێ خێراتر بێ چونکە لێدانی من دڵی مناڵ سەریعترە بۆی مێشکی نەمرێ من خوێن بنێرم. ئەم خوێنەی لە لەشیا ماوە ئۆکسجینی تیایە هێشتا بۆیە ئەم ئۆکسجینە جارێ بڕا بۆ سی هەناسە دوو هەناسە سی شێلان دوو هەناسە سی شێلان تا ئەگەمە نەخۆشخانە. زۆر باشە بچینە یەکێی تر لەو بابەتانەی کە زۆر جار بە داخەوە بەهۆی ڕوودانی هاتوچۆ یانی زۆر جار کاک جەبار ئەبینی کە لەسەر شەقامێ دوو ئوتومبێل بەر یەک ئەکەون یان ئوتومبێلێک لە شوێنێک بەر بەر شوێنێک ئەکەوێت بە شێوازی ئوتومبێلەکەی تێگەشکێ کە تۆ ناتوانی شۆفێرەکەش دەرکەیت ئێمە عادەتەن وا ڕاتوین بەس لەبەر گیانی کەسەکەی تر هەموو شتێک ئەوەستێنین بەس بۆی فریای کەوین لەم کاتانەیا حەزەکەم هەردووکتان ئەگەر comment تان هەبوو لەسەری وەڵامی ئەم پرسیارەمان بەنەوە بۆی کە هۆشیاریشمان هەبێ لەسەرەوە سەیرەکەی تەواو جامەکە کەوتووە بەسەریا سەقفی ئوتومبێلەکە کەوتووە یانی دەرهێنانی لەوانەیە تۆزێ ئەستەم بێ لەوانەیە کەسەکەش مابێ بەڵام لەو ڕاکێشان و دەرهێنانەیا لەوانەیە زۆر گرفتی بۆ دروست کەین لەو کاتانەیا ئێمە مامەڵەمان چی بێت؟ پێش هەموو شتێ ئێمە ئەگەر زانیمان لە ناو سەیارەکەیا جارێ سەری پاتریەکە لابەین باشە. پێش هەموو شتێ بۆ ئەوەی کارەبا قەتع کەین بەنزینە شتە گڕ نەگرێ ئەم سارد چونکە ئەم نەخۆشە تەئخیرە بێت تیایا باشە. ژیانی خۆشمان ئەکەوێتە مەترسیەوە ئەگەر ئەزانین خوێن بەربوونی هەیە لە ناو سەیارەکەیا جارێ خوێن بەربوونی هەیە پارچەیەک گۆز پارچەیەک قوماش پارچەیەک ئەگەر شتی پاکمان دەست کەوێ باشە ئەگەر شتی پاک دەست نەکەوێ لە ئیسعافاتی ئەوەلیە ئێمە ئەونە گوێ ناینە تەعقیم چونکە ژیان ڕزگارەکەی بە کراسێک بە پشتێنێک بە جامانەیەک زەخت بکە لەو شوێنە تا خوێنەکەی ئەوەسێت زەختی لێ بکە ئەگەر زانیمان عادەتەن نەخۆشەکە پرسیاریەکە ئەگەر هۆشی هەبوو هۆشی هەبوو پرسیاری لێکەین کاکە لەشت چۆنە هەست بە قاچ ئەکەی هەست بە دەست ئەکەی ئەگەر عەمودی فەقەری شکابێ یا حەبلی شەوکی پچڕابێ ئەڵێ لەشم سڕە زۆر جار ئەڵێ لەشم سڕە هەست بە هیچ ناکەم ئەوە زۆر مەترسیدارە ئەبێ بزانین چۆن یەکسەر ئەبێ نەخۆش یەکێک بچێتە دواوە یەکێ بچێتە پشتی کوشنی ئەو سایەقەکەوە نەهێڵێ بە هیچ شێوەیەک ملی بجوڵێ ئە بەم جۆرە ڕاگیری کا تا جەماعەتی 122 یەن کۆلەرێکی ملی بۆ ئەبەسن چونکە مل ئێسە زۆر ئیهتیمامی پێیرێ بە تایبەتی لە حوادیسی ماتۆڕا لە یەکێک ئەمە ئەگرێ هەوڵێن ئێمە شتی تایبەتمان پێیە لە ئەمبوڵانسەکانا بۆی ئەبەستین دوو هینێ ئینجا دەریێنین. کەواتە کە پێی وتم گیانم سڕە ئێمە بێ تر ئەبێ زۆر وریا زۆر بە بین هەستیاریەوە ئەبێ دەستی مامەڵەی لێ لەگەڵا نەین بکەین. یەعنی من پەیامم بە تایبەتی بۆ وەستا و کرێکار من ئەم هەفتەیە چوومەتە سەر دوو کرێکار لە قاتی دووەوە کەوتوونەتە خوارەوە هەردووکیشیان عەمودی فەقەریان شکاوە بەڵام زۆر خۆشبەختانە دەستیان لێ نایە بۆ ئێمە چیە لە خوا بەزیا بێ هێناومانە نەخۆشەکەش وەزعی باشە ئەمە زۆر دڵخۆشکەرە خەڵک دەستکاری نەکا شکان دەستکاری مەکەن چونکە شکان وەکو چەقۆی لێیە تیژە ڕانی شکابێ ئەمە خوێنبەرە خوێنهێنەرە عەسەبەکەش بەوێ ئەڕوا تۆ هەر جوڵانە زەرەر لەمانە ئەی نەزیف زیا ئەکەی ئەی پچڕێنی زەرەرێکی زۆر لە نەخۆشەکەی ئەزانی شکانی ئەڵێ ناتوانم قاچم بجوڵێنم لەشم سڕە پشتم ئێشێ ئیتر ئەبێ وازی لێ بێنی خۆی پرسیار کردن کە بزانی ڕووداوەکە چییە زۆر شتە بۆ دەرەخا کە ئەڵێ کەوتومەتە خوارەوە تر ئەزانی کە کە ئەڵێم مناڵە سارەی لایەوە تر تۆ بێ خێرا مەشکە بۆ بڕوا مناڵ کە سارەی لا لە کوێیە لە سەری ئەیا کە ئەڵێ گەورە سارەی لایەوە بێ بزانین کاکە ئەمە یاوتی لە حەوز ئیحتیمالە حەوزی شکابێ دوو سێ بتڵ خوێن لە حەوزیا جێ بێتەوە هیچیش دیار نییە ئەبێ بە وریایەوە مامەڵەی لەگەڵا بکەیت باشترین شت ئەوەیە نەجوڵانیەتی تا هەوڵ بێن 122 بێت. زۆر باشە. کاتێک کە کەسێک لە ماڵەوە یاخود لە هەر شوێن تووشی حاڵەتی گەشکە ببێت ئەو فریاگوزایە سەرەتایانە چین کە ئێمە پێویستە بۆی ئەنجام بەین لەو کاتەیا بۆ حاڵەتی گەشکە؟ گەشکە، دیارە گەشکە سێ هۆی هەیە، هۆیەک هەیە بۆماوەییە هەر هەیە هەر لەگەڵیایەتی، هۆیەکی تر هەیە جاری وایە مناڵە تای هەیە هۆی توشی بەرزی ئەبێ چاوە. هی وایە لە ساحەیا سەری بەر عەمودەکە ئەکەوێ بەر زەڕبەیە بە سەری ئەکەوێ توشی گەشکە ئەبێ بەڵام ئەوەی کە زۆر بڵاوە ئەوەیە کە بۆماوەییە لەگەڵیانایە گەشکە بەڵێ. دایمەن عیلاجیان هەیە گەشکە زۆر ئاسانە عیلاجی ئەیبینی بەڵێ نەخۆشەکەت مەترسیدارە ئەیبینی هیچیە کارەبایی مێشک سە من کارەبایی مێشکە دەستم ئەجوڵێنم بەڵام ئەو کاتە مێشک کارەبایەکی زۆر ئەنێرێ بۆ هەموو لەش کە خاڵی ئەبێتەوە ئەم حەرەکە زۆرە دروست ئەبێ لە لەشیا یەکەم شت بۆ گەشکە باشە کاک هەوڵ مەد بەر بەی لەوەی بچیتە لای ئەو ئێ بۆ لای ئێمە و بینەرانی ڕوون بێ ئێ. ئەوەی کە ئەیبینین بەردەوام بۆماوەییە کە هەموو گیانی ئەلەرزێ و کەف لە دەمی یەت و بەڵێ زۆر جار زۆربەی زمانی خۆی ئەگەزێ زۆربەی بۆماوەیی ئا لەسەر زۆربەی. ئەو ڕێنماییمان بەرێ چۆن مامەڵەی لەگەڵا بکەین. یەکەم شت عادەتەن سەریان زۆر ئەجوڵێنن بۆی فەرموو سەری توانین لەسەر زەڕبەی بوو بەر نەکەوێ فەرموو. شتێکی نەرم ئەخەمە ژێر سەری باشە. پێش هەموو شتێ. چونکە سەری بەردەوام ئەکێشێ بە کۆنکرێتەکە. ئەگەر شتێکی نەرم نەبوو من ئەتوانم دانیشم بیخەمە سەر ڕانی خۆم؟ هەرچیەک هەبێ بیخەرە ژێر سەری بەس باشە. زۆر بەرزی نەکەیتەوە ئەوە باشە. یەکەم. دووەم مەترسیەکان لە دەوری با لابەین زۆپایە مێزێکە هەرچیەک هەیە دەبێ نەوتە ئەو مەترسیانە لە دەوروبەری لابەن چونکە ئەم سێیەم شت ڕجائەن بە هیچ شێوەیەک هەوڵ مەیە دەمی بکەیتەوە چونکە هەموو گیانی گرژ بووە. بەڵێ وایە. هەموو گیانی گرژ بووە پەنجە ئەبەیتە ژوورەوە زۆر احتمالە پەنجە لەو دوو بەجێ بمێنێ بۆ ناکرێتەوە دەمی جا خەڵکیش بۆ دەمی ئەکاتەوە ئەڵێ کاکەوە زمانی ئەگەڕێتەوە لە گەشکەیا زمان ناگەڕێتەوە زمان بۆ ئەگەڕێتەوە خاوە بێتەوە لە گەشکەیا هەموو گیانی چی بووە گرژ بووە. هەموو گرژ بووە. بەڵێ. هەمووی گرژ بووە زمانی ناگەڕێتەوە هەوڵ مەیە دەمی بکەرەوە چواردەورەکەی چۆڵکە چەند دەقەیەکە بەری ئەیا ئنجا کە بەری ئەیا گەشکەکە زۆر جار چی ئەڵێ خۆی ئەڵێ ئەڵێ مە لە کوێم کوێ بوو نەخۆشەکە زۆر هیلاکە هەوڵ مەیە هەڵیسێنە حەزەکا بخەوێ کاتێکی زۆر ئەخەوێ دوایەوە با بخەوێ بۆ خۆی هیچ ترسی لەسەر نامێنێ. زۆر گرنگە لە کاتی گەشکەیە زیان بە نەخۆشەکە نەگەیەنین یان ئەمە نەخۆشەکە زیانێکی پێگەیشتووە کە خۆی بە هۆکاری لە هۆکارەکان وەکو کاک حیکمەت وتی یان هۆکاری بۆ ماوەیە یان تایە لە مناڵە تاچکو شەش ساڵ یان زەڕبەیەکی بەرەکەوێ ئەم کەسە ئێمە وەکو کاک حیکمەت وتی سەری ئەپارێزین لە بەرکەوتەی خراپتر دووری خەینەوە زۆر گرنگە گەشکەکە نەوەستێنین نەخۆشەکە توند باوەشی پیا نەکەین دەستی نەگرین بڵێ وەڵا هەچ گرتنێک و هەچ ڕاوەستانێکی نەخۆشەکەت یانی stimulation ێک گەی بە گەشکەکە گەشکەکە ماوەکەی درێژترەکە لەبەرئەوە زۆر گرنگە وازی لێ بێنیت و خێرا تەلەفون بۆ 122 کەی وەکو کاک حیکمەت وتی سەری بەرز مەکەرەوە لەبەرەوەی ملی لەبەرەوەی زمانی لە شوێنی خۆیاتی کێشەیەکی نییە تەلەفون کە بۆ 122 ئەگەر کاتێک لە پێنج دەقە زیاتری خایاند، بە دڵنیاوە پێویستە کە ئەم نەخۆشە ئەبێ بچێتە خەستەخانە، لەوێ لە خەستەخانە دەرمانی بۆ بکرێ، ئەبێ لە خەستەخانە ئۆکسجینی بۆ دابنرێ، عەلاماتە حەیوەکانی سەیر بکرێتەوە بۆی بزانین ئایا چەند زەرەری لە نەخۆش کراوە. لەبەرئەوە زۆر گرنگە کەوا دەستی نەخۆش و قاچی نەخۆش نەگری بۆی زیاتری نەکەین کاتەکە بەرەو زیاتر نەڕۆ. بەپێی ئەو زانیاریانەی لامانە ئێوە ئێستا خولێکتان هەبووە بۆ کۆمەڵەی قوتابی بەشە پزیشکیەکان بووە وەڵا بۆ خەڵکی دیکەش بۆ ئەو ڕێنمایە فریاگوزایە سەرەتایانە و هەندێ بابەتی پزیشکی دیکە. ئایا ئەو خولە چۆن بوو؟ ئەو کەسانەی کە بەشداریان کردووە کێ بوون و. گیان ئەو خولە بە هاوکاری بە هەمانگی لە بەینی سەندیکای کارمەندانی تەندروستی لقی سلێمانی لەگەڵ مەکتەب ڕێکخستنە هەستاین بە کردنەوەی خولێکی هەماهەنگییەکی باش بۆ ئەوەی بتوانین ئەو خوێندکارانەی کە لە بەشە پزیشکیەکان و هێشتا تەواویان نەکردووە background ێکی باشی فریاگوزاری سەرەتایان هەبێ بەلانی کەم و نزیکی تا سا وازم 250 تا 300 خوێندکار بەشداری ئەو خولانەیان کردووە. بڕوانامەی تایبەتیش وەرەگرن؟ بڕوانامەی سەندیکای کارمەندانی تەندروستی و ئەو مامۆستایانەی کە لەو خولە بەشداریان کردووە بڕوانامەکە ئیمزای ئەوانیان لەسەرە و هەموویان بە عەمەلی و بە نەزەری فریاگوزاری سەرەتایەکانیان خوێندووە. زۆر باشە زۆر سوپاس. کاک مهد وەکو دواین پرسیارمان چ ڕێنماییەک ماوە وەک بۆ ئێمەی هاوڵاتیان و بینەرەکانیشمان هەمووی بتوانین لە کاتی فریاگوزاری سەرەتاییا جێبەجێی کەین ئەگەر تۆ خاڵێکت بیر چووبێت بۆمان بڵێیت. وەکو ڕێنماییەک دیارە ئێمە وەکو میللەتی کورد یان ئەگەر سەیری ڕابردوومان کەی مێژوویەکی خوێناویمان هەیە و سەیری دراو دەرو دراوسێمان کەی یانی شوێن زۆربەکە زۆربەی شوێنەکان شەڕە زۆربەی شوێنەکان یانی مین ڕێژە بەم هەموو حادیسەشەوە کە هەیە لەبەرئەوە من باشترین وەسیەتم ئەوەیە هەموو کەس خۆی فێری فریاگوزاری سەرەتایی بکا چونکە ئێمە زۆرمان پێ خۆشە کە ئەچینە سەر نەخۆشێک ئەو خەریکی شێلانی دڵە ئەو خۆی نەزیفەکەی وەسانووە یانی چەنەها کەس بە هینێکی بەسیت بە شتێکی تەکنیکێکی بەسیت کە دەرمانی ناوێ هیچی ناوێ ژیانی یەکێکی ڕزگار کردووە. دەستان زۆر خۆش بێت. سپاس بۆ زۆر ئێوە سپاس بۆ کە ئێوە. ڕۆژانە ژیانی چەندان کەس ڕزگارەکەن زۆر سپاس. دەستان خۆش بێ و مانوو نەبن و یەخوا لەشتان ساغ سپاس بێت. لەشتان ساغ. سپاس بۆ ئێوەش. بە ڕۆژ و بە شەویش کاتتان نییە ئاموجی هەمیشە لە خزمەتی هاوڵاتیانان دووبارە دەستان خۆش بێت. زۆر دەستان سپاس. خۆش بێت زۆر سپاس بۆ زۆر زۆر ئامادەبوونتان بەخێر بێن. دەستان دەستان خۆش خۆش بێت. بێت.